ئێرە شەقامی سەرەکی مەیدانی ئاژەڵانە لە هەولێر. لە دوای ئەنجامدانی نوێژی جەژن و پرۆسەی دەستپێکردنی قوربانی، ئەو گۆشتفرۆشانەی لێرە کە قوربانی بۆ هاوڵاتیان ئەنجام دەدەن، پاشماوەی ئاژەڵەکان نابەن ئەو شوێنانەی کە شارەوانی دیاری کردووە. ئێرە یەکێک لەو ساحانەیە کە شارەوانی دیاری کردووە. دەوەرە وەستا گیان سڵاوت لێ بێت. چەقۆکەت لا بێ خراپ نییە. چاوەکەمی. باشی؟ بەڕێزی برای گەورەی. باشە تیمەکانی شارەوانی دەڵێن ئێمە چەند شوێنێکمان دیاری کردیە لێرە. بەرێ بەرێ. باشە چەند گۆشت با بڵێن قەسابەکم دیت لێر کوانە پاشماوەی ئاژەڵ فڕێ دەدەن. ئێ ئەوە لێ کوانە فڕێ دێتن دوای ئەوان بە شۆفەری. سیارەک لێمان نەدا ئێ. بە شۆفەری ئەوانیش دێن خڕ دەکەنەوە لە قەلابی دەکەن فڕێ دەدرێتن ئەوها لێ یانی. باشە یانی ئەوە شوێنەکەی وا هەیە ئەو ساحەی دیاری کرا بۆ لەسەر ئەو شەقامە سەرەکیە فڕێ دەدەن؟ ئەخەر ئەوانە لێرە فڕێ دەن ئێ بەڕاستی پێیان ناکرێت جار وا تایان دەتەقیتن سیارەکان ئێ قوڕ بەسەرەکەی تای بتەقیتن دەبیتن یعنی جێکان زۆر شوێنەکەی بابێ هاتە مەشاکرد ڕێکە لێ دەگیرێتن فەقیرە پێی ناکرێت کە باتێن لێ عاسێ دەبیتن ئەوەش نابیتن ئێوە نیە ناشبیتن لەو عالەتەش ناکرێت کەمەک یعنی با شوێنەکان خۆش کرایە بە شۆفڵ چاک کرایە بەرێ بەرێ کەمە گەورە پێش بە ئەوە نەبی بۆ بۆ نایبنەوە یعنی ئەخەر نا دەزانین چیە با بڵێن ئێستاکە لە بۆ نمونە دەباتە وێندرەکە فەقیرە بەس ئەگەر ڕێکە نەمینێتن ئێ ئەویش چ بکات دەبی لە جادەی فرێدا جێ نییە ئەوەی ئێستا مەوا شامە هینە قەسابخانە ئەوتە کە ئێمە لێ ڕاگرتیە کاکە ئەگەر جێ نەبی ئەم لە چێ فرێدەم نابی ناتوانانی ناتوانانی ئێستا ما بچینەوە شوێنەوە شوێن هەیە تەمەشایەکی بکەین چەند ئەو ساحەیە دیاری بڕۆ سەیری کە برا ئەوانش فەقیرانە وەڵا خان دەکەنەوە بەڕاستی زۆر جوانش خان دەکەن هاتیە دونیەکە شۆفەر هاتیە عەموی لێدایە تەسویرشی کردیە لە بۆ مدیریشی ڕەوان کرد بە جوانی بەس کاکە پێ ڕاناگە زۆرە جێژنەیە قوربانی دەکرێت زۆر لەبان دەگەرە ڕۆژەکان دی پێ ڕادەگرێتن بەڕاستی عەموو دەبەن دەرەکە فرێ دەن شۆفەرش خان دەکاتەوە ڕۆژ بە ڕۆژانی هەموو جار باشە بەم پرسیارێک لە تو بکەم مادەمە تو قەسابی لە قەسابخانە یاخود لە مەدانی ئاژەڵان لێرە ئاژەڵ سەربڕین ئەگەر لە گوشتارگە و لێر نەبێت قەدەغەیە بەڵام دەبینین هەمووتان ئاژەڵ سەر دەبڕن. بەخۆی قسەکە جوانە ئێ خەرکە ئێستا عەزی لێیە لە ماری خۆی سەر بڕیتن عەز ناکە لە قەسابخانە سەر بڕیتن هەندەش خەرچ عەزی لێ لە خۆی لە قەسابخانە سەر دەبڕیتن بەڵام لە خۆی لە ماری خۆی سەر دەبڕیتن پێی خۆشترە عەزەکەی وایە باشە خۆ ئێرە ماڵی کەس نییە بەخۆی ئێرە نا ماری خۆی باشە لێرە لێرە دەبینی سەتا یەک دوو سێ ئێستا لێ ناگرن مەمنوع کرا ئەوسا بەڕاستی لێ ناگرن لێکوان چێ خاوێن نییە جوانیە بەڕاست لێکوانە خەوە بەس دەماران خاوێنترە لە قەسابخانەش خاوێنترە لە کوشتارگە سەر نابردرێ لێوێ سەر دەبڕێ هەموو بە جوانی لە کەرەچێ لێکوانە ئەم وا لێ دەرێ لێرە سەر دەبردرێ ئاژەڵیان نا قلقلە ئێستا زۆر زۆر سەر نابرێ بەڕاستی زۆر سەر نابرێ زۆر سەر نابرێ لێکوانە هەموو لە مارێ سەر دەبڕی خەرک لە خۆی نییە دەرێ خاوێنترە لە مارێ بە من نەک لە قەسابخانە ئێستا قەسابخانە وایە خاوێنە جوانترە ئێستا ئی کەرەشە لە بۆ نمونە زۆر زۆر جوانە خاوێن کرایە بە جوانی کرایە ئێرەش باشە بەس ئێرە دەگوازێتەوە عەلەساس دەستا لای ئەو لای گوێڕی قەسابخانەش کە دروست کرایە عەیبی نییە باشە الحمدلله بەخۆش لە خەرەکەی زۆری عەزێ لە مارێ سەر ببرێتن پێی خۆشترە لە مارەکەی خۆی و ئەوها باشترە پێی. دەست خۆش بێ وەستا جان لەش ساغ بیتن ئەوە قسە یەکێک لەو قەسابانەیە کە لە نێو مەدانی ئاژەڵان ئەو کاری ڕۆژانەی خۆی دەکات دەڵێت شوێنەکان وەکو پێویست نین کە لە نزیک مەدانی ئاژەڵان نیشان کراون بەڵام من بۆ مەبەستە قسەم لەگەڵ بەرپرسانی شارەوانی شەش کرد کە لە سنووری ئێرە دەکەوێتە سنووری شارەوانی شەش لە هەولێر ئەوان باسییان لەوە کرد ئەوان چەند شوێنێکی تایبەتیان دیاری کردووە لە سێ ساحەی گەورە پێکدێت لەگەڵ حاویەیەکی پاشماوەی ئاژەڵی گەورە، بەڵام هاوڵاتیان پابەند نین، ئەمەی دەبینن ئەمە دیمەنی سەر شەقامەکانی نزیک مەیدانی ئاژەڵانی هەولێرە.